کوبونەوەکەی نێچیروان بارزانی و عادل عەبدولمەهدی تا ڕادەیەك مێزی گفتوگۆکان هەولێر و بەغدای لە یەکتر نزیک کردەوە. وەزیری نەوتی عێراق ڕایدەگەیەنێت بۆی ڕێکەوتنیان لەگەڵ هەرێمی کوردستان دەتوانن قەرەبووی ئەو دەیان ملیۆن دۆلارە بکەنەوە کە بۆ ئەوی ناکۆکیەکانیانەوە زیانیان پێگەشتووە. هاوکات هاوڵاتیانیش بە ڕێکەوتنەکە دڵخۆشن و هیواخوازن ئەو شەوەی کۆبوونەوەکانی پێشووتر نەبێت و یەکە مانگاو بێت بۆ چارەسەری کێشەکان. سەبارەت بەو ڕێکەوتنامەی ئەم شەو کە لە میدانگان جۆمان لێبوو، منەکو هاوڵاتیەک گەشبینم، تا ڕادەیەکی زۆر گەشبین بەم هەنگاوانەی کە لەیان هەردوو لایە، چی حکومەتی هەرێمی کوردستانی خۆمان و چی حکومەتی ناوەندیش. بەڕاستی ئەمە هەواڵێک دڵخۆشکەر بوو. ئومێدەوارین ئیتر وردە وردە لێک تێگەیشتن، لێک نزیککردنەوە ئەمێک شما بۆ ئاشکراکە، یەک ڕاستی ڕێبێتە، ئەوێ تەنها بە حیوارە گەینە بەوسلەکان بە ململانێ بە دژایەتی زیات لێک دوورەکەینەوە. بەڕاستی ئەمە هەواڵێک دڵخۆشکەرە. ئومێدەوارین هەردوو لایەن، چی حکومەتی هەرێمی کوردستان، چی حکومەتی ناوەندیش، شەفافانەتر، ڕوونتر هەڵوێستەکانی بنێ بۆ خەڵک زیاتر ئومێدەوار بێ. کەمێک دڵخۆشکەر بوو ئەوەی کە ڕێکەوتنەکان بەرەو ئەمان جۆشتووە. ئەوانە یەک ڕیزی نێوماڵی کورد وا دەکات کە ئێمە چۆک بە بەختەدا بین. ئەو فاکتەرە وا ئەکات کە مەسەلەن ئێمە یەک ڕیز بین، هاوپەیمان بین، چۆن ئەڵێ نەوماڵی کورد ڕێک بێت کە چۆک بە بەختەدا دەدەن. بەڵام لە هەمان کاتیشە نابێت لە بەرامبەر بەختا نەرمی بنوێنین. چارەسەری گشتگیر و یەکسان بۆ کێشەکانی نێوان هەرێم و ناوەند بەرەو ئاسۆ دەچێت و لە یەکەم کۆبوونەوەیاندا چەند بڕارێکی گرن لەبارەی کێشەکان و قەیرانەکان دەرکران. وەکو هاوڵاتیەک من گەشبینم بەم دانیسانی لە نێوان حکوومەتی مەرکەزی و حکوومەتی هەرێمی کوردستان هەیە، چونکە دواجارە بێ هەردوو لایەن بکەونە جۆرێک لە ڕێکەوتن دانوستان بکەن و بگەونە جۆرێک لە ڕێکەوتن لە بینیانان لەو سەرە و گرێکوێرانانی کە لە بینی بەغا و هەرێمە هەیە، ناکرێت کێشەکان هەروە بە هەڵواستایی مەمرە. لەبەرو هەر هەنگاوێک هەر هەوڵێک بە ئاڕاستەی چارەسەرکردنی کێشەکان بە تایبەتی لەم کاتەیە کە وەزعی عێراق هەم لەبەر نیە لە ڕووی ئەمنیوانە، هەم عێراق خۆی دووچاری کۆمەڵێک گرفت بووە. ومێ دەکەم یعنی کە ئەم دانیشتنی دوێنێ کە لە نێوان بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان و لەگەڵ نێوان وەزیری نەوتی حکوومەتی عراقی فیدرالا کراوە جۆرێک دەرەنجامی ئیجابی لێ بکەوێتەوانێ. وەزیری نەوتی عێراق لە بەیاننامەیەکیدا ڕاگەیاندووە ڕێکەوتنیان لەگەڵ هەرێمدا دەبێت هەوەی بەرزکردنەوەی ئاستی هێناردەکردنی نەوت بۆ 1,000,000 بەرمیل نەوت لە ڕۆژێکدا. بڕیارە لە داهاتوویەکی نزیکیشدا بۆ چارەسەری یەکجاری کێشەکان و ڕێکەوتن لەسەر کێشەکانی نێوان هەرێم و ناوەند شاندێکی بەڵای حکوومەتی هەرێم بە سەرۆکایەتی نێچیروان بارزانی بچنە بەغداد و بەردەوامی بە گفتوگۆکان بدەن تاکو دەگەنە ڕێکەوتنی هەمیشەیی بۆ چارەسەری کێشەڵپەسەندراوەکانی نێوانیان. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.